هر بدو و رنگ پیگی اما و توانای اما به یستر به بتهبتی دو اوی ک ریکوتنی کی سیاسی لگلی چتی نشیمانی کوردستان امضا کراوه ولا بنگانی او ریکوتنات یاتی ک لبواری نو تا کارب کین و شفافیت نو و راس کرد نو او هلانی ک رویاوه بو اوی او نار روشنی ک تیاتی تیشی بخینه سرو بو خلچی اشکراب کینو دری بخین من حزه کما بزانن او ریکوتنا نتیجه گفتگوی شی زیاتر لە ساڵێکە کە وەفدی ئەمە وەفدی یەکێتی هەندێک جار دوور لە چاوی کامێرا دانیشتوون بە دوور و درێژی ئەو مەسەلانەیان باس کردووە و ئەمە تەنیا شتێک نییە بۆ شاری سلەیمانی بێت بەڵکو ئەمە شتێکە بۆ هەموو هەرێمی کوردستانە بەڵکو ئەمە ڕێککەوتنێکی سیاسیە لەسەر ئاستی عێراق بۆ ئەوەی کە لەسەر ئاستی عێراق پێکەوە کار بکەین لەسەر ئاستی هەرێمی کوردستان پێکەوە کار بکەین لەسەر ئاستی پارێزگاکانیش پێکەوە کار بکەین و ئەما هەر بە ڕێگایەکی زۆر مەشروع و قانونی تەرازوی هێز لە کوردستانی عێراق ئاگۆڕێ بۆ